بە ناوی خوای گەورە. کوردستانیانی خۆشەویست سڵاوتان لێبێ. ئەم کوردستانەی ئەمڕۆ تێدا دەژین ئەو کوردستانە نییە کە باو و باپیرمان خەباتیان لە پێناوی کرد. ڕۆژانە لە هاوڵاتیانی دەبیستم کە ماندوون. ماندوون لە نائارامی و ناسەقامگیری سیاسی و کۆمەڵایەتی. نیگەرانن کە هەرچەندە هەرێمەکەمان دەوڵەمەندە بەڵام بێکاری و ڕێژەی هەژاری بەتایبەت لە نێو گەنجەکانمان زیادی کردووە. چاوەڕێی ئاستێکی باشترن لە خزمەتگوزاری. دەنگدەری بەڕێز، ئەم هەڵبژاردنە دەرفەتێکە بۆ مسۆگەرکردنی کوردستانێک کە شوێنی ژیانێکی شایستە بێ بۆ تۆی کوردستانی. هەموو ڕۆژێک من ئیلهام وەردەگرم لە دیدگا و ڕێبازەکەی باوکم. هەر ئەویش بوو فێری کردم کە کوردستان دەبێ ئارام بێت و بە بێ جیاوازی کار بکەم بۆ هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان. لەم چوار ساڵە سەختەی ڕابردوو، بە هەنگاو و دەستپێشخەرییەکانم هەوڵم داوە بیسەلمێنم کە خزمەتکارە ڕاستگۆ و دڵسۆزەکەی ئێوەم. پلانی ئێمە بۆ چوار ساڵی داهاتوو ئارامکردنی دۆخی کوردستانە، زیادکردنی هەلی کار و باشترکردنی خزمەتگوزارییەکانە. ئەمە تەنها دروشم نییە، بەڵکو بە کارەکانم سەلماندوومە کە خاوەنی بەڵێنەکانی خۆمم. ئەزموونم هەیە بۆ جێبەجێکردنی ئەم دیدگا و ڕێبازە. بەڕێزان، ئەم هەڵبژاردنە دەرفەتێکە بۆ تۆی دەنگدەر بەشدار بی لەگەڵم بۆ جێبەجێکردنی پلانەکەمان. تاکو کوردستانێک دەستەبەر بکەین کە لە ئاستی چاوەڕوانی ئێوە بێت. بۆیە دەڵێم بۆ ئارامی و هەلی کار و خزمەت دەنگ بدە بە لیستی 105 ی یەکێتی نیشتیمانی کوردستان. دروود بۆ گیانی پاکی شەهیدان هەر شاد و سەربەرز و سەرکەوتوو بن.